بۆیە ئەوە نمونەیەکی زۆر جوان بوو بۆ من، مامۆستای خوێندنگەکەم یەت بۆ شارێکی تر و سەردانم ئەکا. ئەمە بووە هەوێنێک بۆ من بۆی زیاتر هەوڵ بم. لەناو 131 خوێندکارا توانیم یەکەم بمەوە نمرەیەکی زۆر باش بەدەست بێنم. ئەم کاتەتان باش، زۆر خۆم بە خۆشحاڵ ئەزانم کە یەکێکم لە دەرچووەکانی خوێندگەکانی United Science و بەشدارم لەم زنجیرە ڤیدیۆیە کە خوێندنگەکەم ئامادەی کردووە. من ساڤە عوسمانم، دەرچووی ساڵی 2015 بۆ شانزەم و پزیشکی دەرمانسازم و مامۆستای بەشی دەرمانسازیم لە KTI. ساڵی 2009 بۆ 2010 پورم زۆر حەز دەکرد لەم خوێندنگەیە بخوێنم و هەر ئەویش بوو هانی یام و ناوی تۆمار کردم لەم خوێندنگەیە، خوا عەفوی بکا. یەکەم ساڵم چەندها چوار زمانم خوێند، لە پاڵ زمانی ئینگلیزی زمانی تورکی و عەرەبی و کوردیشم وەرگرت. مامۆستاکانمان بۆ مدەی 7 ساڵ لەگەڵمانا بوون، وەکو خێزانێکمان لێهاو لەگەڵ هاوڕێکانمان. لە دوای ئەوەی کە ئێمە لە خوێندنگا خوێندنەکەمان تاوە کرد، بەردەوام پرۆگراممان هەبوو، هەفتانە لە ماڵی مامۆستاکەمان ئەماینەوە یاخود ئەچوینە داخلی، کە ئەمە فێری کردم من چۆن بتوانم لەگەڵ هاوڕێکانمان بە شێوەیەکی تیم کار بکەم. جگە لەوەش لە ساڵی 2014 کە تەنها لە پۆلی دەبووم و تەمەنم تەنها 16 ساڵ بوو، خوێندنگەکەم پرۆگرامێکی چالاک کرد بۆ ئێمە، ئەویش کە خوێندکارەکانی ئەنارد بۆ وڵاتی تورکیا، ئەمریکا و بەریتانیا. ئەمە وای لە من کرد کە من زیاتر ئیعتیماد بکەمە سەر خۆم و خۆم زیاتر بەرەو پێش بەرم و چاوم زیاتر بکرێتەوە و هەدەفەکانم زیاتر گەورەتر بێ بۆ داهاتوو. هەرەمەش وای لێ کردم کە من لە پۆلی 10 و 11 زۆر سەرکەوتوو بم، گرنگیەکی زۆر بە خوێندنەکەم بم، کە گەیشتمە یەکێک لەوانەی کە بەرزترین نمرەی هەبوو لە پۆلەکەیە. دواتر کە ئەبوو بە پشووی مانگی سێ، پشووی سەری ساڵ، پشووی هاوین، ئێمە پرۆگرامەکانمان دەستی پێکرد. پرۆگرامێکی 3 ڕۆژە کە تەنها پرۆگرامەکە پێک نهات بوو لەوەی بۆ گاڵتە و گەپ بێ، بەڵکو بۆ بوو فێری چۆنێتی کات دابەشکردنی ئەکردین. کاتێک کە ئەچوین ئەم پرۆگرامانە، ئێمە مامۆستاکانمان فێریانە کردین کە چۆن فێری کتێب خوێندنەوە بین و چۆن فێری سەبر بین. لە مدەی 2 کاتژمێرە ئێمە بە گروپ کتێب خوێنینەوە و سەیری مۆبایلەکانمان نەکەین. هەموو ئەمانە ژینگەیەکی زۆر لەباری بۆ من دروست کرد، وای لێ کردم کە کارامەی و لێهاتوویەکانم بەرەو پێش بەرم، منی ئامادە کرد بۆ زانکۆ. کە گەیشتمە پۆلی 12، پورم ئەمری خوای کرد، کە ئەمەش وای کرد من ئەو نمرەی کە خۆم ئەمەوێت و یاخود با بڵێین ئەو زانکۆ و بەشەی کە خۆم خواستی بۆ خوازم نەتوانم بەدەستی بێنم. دواتر هەوڵمما بیرم کردەوە من چۆن بتوانم ئەو کۆلێژەی کە خۆم حەزم پێی هەیە و دڵنیام لەوەی کە تیا سەرکەوتوو بم و بابەتەی تیا کە خۆم حەزم لێتی وەک بابەتی کیمیا بەدەستی بێنم. سەیری ڕێبەری زانکۆم کرد. ئەو کات لە ڕێبەری زانکۆکەیە یاسایەک هەبوو، گەر بچیتە کۆلێژی زانست بەشی کیمیا یەکەم بیتەوە و دەرەجەت لە 80 بەرزتر بێ نمرەکەت، ئەتوانی بچیتەوە کۆلێژێکی بەرزتر وەک کۆلێژی دەرمانسازی. هەر بۆیە ئەو ساڵم تەرخان کرد تەنها بۆ خۆ ئامادەکردن بۆ ئەوەی من یەکەم بووە. قسمەتیش وا بوو کە دەرەجەکەی من لە شارێکی تر و لە زانکۆیەکی تر وەربگیرم. چوومە شارێکی تر، هەرچەنە چواردەورم زۆر کەسان پێیانەوتم ئەمە ڕێگەیەکی ڕاست نییە، ڕەنگە یەکەم نەبیتەوە، ئەگەر یەکەم نەبوویتەوە دواتر پلانە چییە؟ بەڵام من کۆڵم نەیا، چونکە من لە خوێندنگەکەمەوە فێر ببووم گەر ئامانجێکی هەبوو ئەبێ هەوڵی بۆ بەی، گەر بەنسی ببوو خێردارە، گەر بەنسی بوو نەبوو ئەوە خێری پێوەیە. هەر بۆیە ئەو ساڵە کە من لەوێ بووم، مامۆستا ژیانۆ بەردەوام سەردانی ئەکردین و لەگەڵمانا بوو، کە بەرپرسی دەرچووەکانی مەکتەبەکانی United، خوێندنگەکانی United Science بوو. سەردانی کردم بۆ ئەوێ و زۆر هانیام لەوەی کە من ئەتوانم سەرکەوتوو بم و توانای ئەوەم هەیە. بۆی ئەوە نمونەیەکی زۆر جوان بوو بۆ من، مامۆستای خوێندنگەکەم یەت بۆ شارێکی تر و سەردانم ئەکا. ئەمە بووە هەوێنێک بۆ من بۆی زیاتر هەوڵ بم. لەناو 131 خوێندکارا توانیم یەکەم بمەوە نمرەیەکی زۆر باش بەدەست بێنم. دوای ئەوە گەڕامەوە زانکۆی سلێمانی، بەشی کۆلێژی دەرمانسازی، بەڵام هەوڵم ما کە شتێکی جیاواز بکەین، چونکە من لە خوێندنگەکەم فێر بووم کە بەردەوام وەکو تیم کار بکەین، پرۆژە بکەین، بەشداری ئۆڵۆمپیادەکان بکەین، چالاکی پێشکەش بکەین، هۆشیاری بین بە کۆمەڵگەکەمان جگە خوێندنەکە. هەر بۆیە چوومە ناو ڕێکخراوێکی زۆر بچووک کە تایبەت بوو بە خوێندکاری کۆلێژی دەرمانسازی تەنها زانکۆی سلێمانی. دوای ئەوەی کە زۆر چالاک بووم لەناو ئەم ڕێکخراوەیە، کۆمەڵێ چالاکی زۆر باشمان ئەنجامما، هەڵبژێرام وەکو سەرۆکی ڕێکخراوەکە تیمی سلێمانی. دواتر ئامانجمانەوە بوو ئێمە ڕێکخراوەکە گەورە بکەین، نەک تەنها لە سلێمانی، لە. شاری سلێمانی بەڵکو لە هەرێمی کوردستان و بیناسێنین بە کۆمەڵگەیەکی نێودەوڵەتی. هەر بۆیە لەگەڵ هاوڕێکانمانا لە زانکۆی هەولێر و زانکۆی دهۆک سێ ڕێکخراوی بچووک کە تایبەت بوو بە زانکۆکان گەورەترمان کرد لە ژێر چەتری یەک ناوە ئەویش بە ناوی کۆمەڵەی خوێندکارانی دەرمانسازی کوردستان KPSA. دواتر ئامانجمان زیاتر بوو لەگەڵ هاوڕێیانمانا ئەم خۆی ئەم ڕێکخراوەمان کرد بە ئەندام لە فیدراسیۆنێکی نێودەوڵەتی کە ئەم فیدراسیۆنە نوێنەرایەتی نیو ملیۆن خوێندکاری کۆلێژی دەرمانسازی و تازە دەرچووانەکە و ئۆفیسی سەرەکی لە هۆڵندا. خۆشحاڵانە وەکو نوێنەری ئەم ڕێکخراوە بەشداریمان لە کۆبوونەوەی ساڵانەی فیدراسیۆنەکە کرد بە دەنگی 38 وڵات ئەم ڕێکخراوەمان کرد بە ئەندام لە فیدراسیۆنە. ئەمەوێ ئاماژە بۆ بەم ئەویش ئەو زمانەی کە من لە خوێندنگەکەمەوە فێری بووم چ زمانی ئینگلیزی بێ عەرەبی بێت یاخود تورکی بێ من لەو کۆمەڵگە نێودەوڵەتیە زۆر سوودم لێ بینی وام لێ هات کە زیاتر خوێندنەوەم بۆ مێژوو و جوگرافیا داب و نەریتی وڵاتەکانی تر هەبێ و زیاتر دیپلۆماسیانە لەگەڵ ئەوانی ترا هەڵسوکەوت بکەم کەوا پێویستی ئەکرد ئێمە وەک نوێنەری کۆمەڵەی خوێندکارانی دەرمانسازی کوردستان. دواتر ئەو خەون بوو بۆ ئێمە بۆ من کە ببین بە ئەندام لەو فیدراسیۆنە خۆشحاڵانە بەدەستمان هێنا چاوای لێوە وەکو نوێنەری ئەم ئەم ڕێکخراوەی کە تەنها لە کوردستان پێکهاتووە بەشداری کۆبوونەوەی ساڵانەی فیدراسیۆنەکە بکەم لە وڵاتی تونس و لە وڵاتی میسر لەوێ کە خاک و نیشتیمانی خۆمان بەوان ناسان ئاڵای کوردستانمان هەڵکرد بۆ من جێی دڵخۆشیە کە لە خوێندنگەکەمەوە فێر بووم چۆن بتوانم خاکی خۆم خۆش بوێ و چۆن وەفادار بم بۆ کەس و نیشتیمانی خۆم. لەوێش هیوادارین کە توانیبێتمان ئەوەمان بەرجەستە کردبێت. دواتر ئەو فیدراسیۆنەی کە ئێمە کە من هەوڵم ئەیا لەگەڵ هاوڕێکانمانە ببین بە ئەندام تیایا خۆم هەڵبژێرام وەکو بەرپرسی ڕۆژهەڵاتی ناوەڕاست لە فیدراسیۆنە نێودەوڵەتییەکان. تیایا کۆمەڵێ چالاکی زۆرمان ئەنجامما، لە وڵاتی تونس هەڵبژێرام ئەویش بە دەنگی وڵاتانی بەشدار بوو، ئەوەی جێی سەرنج بوو ئەوە بوو تەنها خۆم کاندید نەبووم بەڵکو کاندیدێکی تریش هەبوو لە وڵاتی میسرەوە. ئەوە دەستکەوتێکی نەک بۆ من ئەتوانم بڵێم هەم بۆ KPSA هەم بۆ هەرێمی کوردستان دەستکەوتێکی گەورە بوو کە تاکە کورد و عێراقی بوو بۆ position ە بۆ پێگەیە هەڵبژێرێ. بۆ مدەی بۆ ماوەی ساڵێک کار و چالاکیمان ئەنجاما و چەندێک یاداشتنامەمان لەگەڵ ڕێکخراوی نێودەوڵەتی لەگەڵ چەند زانکۆی و لایەنێک کرد و لە هەمان کاتدا alumni کە ئێستا چۆن خوێندنگەکەم گرنگێکی زۆر بە دەرچووانەکانی خۆیان ئەیا ئێمەش منیش کە ئەو پێگەیەم بەدەستهێنا گرنگێکی زۆرم ئەیا بە alumni فیدراسیۆنەکە. هەر بۆیە یەکێک لە پڕۆژەکان کە ئەنجامماندا ئەویش دەرچووانی فیدراسیۆنەکەمان کۆکردەوە لە وڵاتی ئیماڕات لە زانکۆی خلیج کۆمەڵێ چالاکی زۆرمان ئەنجامە لە مودەی ئەو ساڵەیە دواتر لە وڵاتی قەتەر خۆم کاندید کرد وەکو سەرۆکی فیدراسیۆنەکە بەڵام بۆ ڕۆژهەڵاتی ناوەڕاست هەنگاوێکی قورس بوو چونکە لە کۆتاییە تۆ نوێنەرایەتی 23 ڕێکخراوەکەی لە 14 وڵاتی ڕۆژهەڵاتی ناوەڕاست بەڵام خۆشحاڵانە کاندید بوونەکەم قبوڵ کرا لەلایەن وڵاتانی بەشدار بوو بە هەمان شێوە دووبارە ئەبوو من پرۆگرام و پلانەکانم تەقدیم بکەم لە وڵاتی ئەندەنوسیا بە شێوەی ئۆنلاین لەگەڵیانا بووم ئەمجارە پلانەکانم لەگەڵیانە هاوبەشی پێکرد ئەم جاریان لەلایەنی 40 وڵاتەوە من دەنگم پێدرا کە هەڵبژێرم وەکو نوێنەری ڕۆژهەڵاتی ناوەڕاست و سەرۆکی ڕۆژهەڵاتی ناوەڕاست. هەرچەندە کە من سەرۆکی ڕۆژهەڵاتی ناوەڕاست بووم، وڵاتەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاست وەکو لوبنان، فەڵەستین، سودان، یەمەن، ئێران هەمووی لە جەنگا بوو و منیش وەک سەرۆکی ئەو ئەو ساڵەی پێویستی ئەکرد کە کار و چالاکیم هەبێ. بۆ من جێی دڵخۆشییە کە ئەو لێهاتووی کارامەییانەی کە من لە خوێندنگەکەم بەدەستم هێنا توانیم بەدەستی بێنم وای لێکردم کە من بتوانم لەو کاتەی کە ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەو ڕێکخراوانی ئەو 23 ڕێکخراوەی کە من سەرۆکایەتیانەکەم لە 14 وڵاتی جیاواز بە کاتێکی زۆر ناخۆشا تێبڕم بتوانم بەڕێوەیان بەرم بتوانم لە هەمان کاتیشا چەند چالاکیەکی مەیدانی ئەنجام بەین بۆ نمونە لە وڵاتی ئیماڕات کە training course ێکمان ئەنجامە و بە هەمان شێوە سیمپۆزیای ساڵانەی فیدراسیۆنەکە لە وڵاتی ئەردەن بە هەمان شێوە ئەنجامماننا جگە لەوە بەردەوامیماننا بە کارو چالاکیەکانمان. ئەم تەجروبەیە زۆر شتی فێر کردم و لە هەمان کاتیش ئەوەی جێی دڵخۆشی بوو ئەوە بوو من وەکو کوردێک هەڵبژێرام وەکو نوێنەری فیدراسیۆنەکە بۆ کۆبوونەوەکانی ڕێکخراوی نێودەوڵەتی جیهانی WHO. لە کۆتاییە ئەمێ ئەوە باس بکەم من ئەو کاتەی کە فیدراسیۆنەکەم بەڕێوە برد کۆمەڵێک ئاڵنگاریم توش بوو بەڵام خۆشحاڵانە توانیم جێی خۆم بەجێ بهێڵم چونکە خوێندنگەکەم وای فێر کردبووم لە مامۆستاکانمەوە کە من پێویستە کە هەرچ کارێکم کرد بە جوانی ئەنجامی بەم بێ گوێدانە هیچ ئاڵنگاریەک. هەر بۆیە راپۆرتەکەم تەقدیم کرد لە وڵاتی ئەردەن و لە بەهەمان شێوە لە وڵاتی کۆریا. خۆشحاڵانە راپۆرتەکەم قبوڵ کرا لەلایەن وڵاتانی بەشداربوو. ئێستا من وەکو دەستەی بۆردی ڕاوێژکاری لە فیدراسیۆنەکە لەگەڵیانام، بە هەمان شێوە وەکو دەستەی بۆردی وەکو دەستەی بۆرد ئەندامم لە ئەو ڕێکخراوەی کە خۆمان لە کوردستان دروستمان کرد. لە کۆتاییا ئەمەوێ ئەوە بڵێم من لە پۆلی دوانزە نەمتوانی ئەو بەشەی کە خۆم خواستم بۆی هەیە بەدەستی بێنم، بەڵام دوای هەوڵ و ماندووبوونێکی زۆر توانیم بەدەستی بێنم و بگەم بەوەی کە نوێنەرایەتی فیدراسیۆنێکی نێودەوڵەتی بکەم کە ئۆفیسەکەی لە هۆڵندایە لە دوانزە وڵاتی جیاواز و لە بتوانم لە 10 زانکۆی ڕۆژهەڵاتی ناوەڕاست training session بڵێمەوە. بۆیە من زۆر سوپاسی مەکتەبەکەم بکەم چونکە پێم وایە ئەو بنەما سەرەکیانەی کە مرۆڤ پێویستەکە بیزانێ من لە خوێندنگەکەمەوە فێری بووم. دووبارە خۆشحاڵم کە دەرچووی ئەم خوێندنگەیەم. بۆ خوێندکارەکانی خۆشمان تکایە هەوڵ بەن هیچ شتێک موستەحیل نیە گەر تۆ هەوڵی بۆ بەی ئەتوانی هەموو شتێک بەدەستی بێنی بە هەوڵنان.